تابلۆکانی نا. پێچاو پێچ ڕادەکەن شەپۆلی شەقامەکان نا. کەوشی کۆڵانەکان درێژ درێژ دەڕوا. پێکەنینی درەختەکان نا. هەناسەبڕکێی ئاو. تاریک تاریک دەفڕێ باڵەکانی شەو نا. شەقژنی شەمشەمەکوێرە نەرم نەرم ختووکە دەداتە تەناف. جگەرەکێشانی با نا. لاسکی ستیانێ پڕ پڕ لە خەیاڵا نغرۆ بینین لە پەنجەرە نا. دەم و چاوێک لە فیراقا چەپک چەپک ترس درومان دەکەن. داهۆڵی کێڵگەکان نا. نەعرەتەی ژنانی عەفرین دڵۆپ دڵۆپ دارستانێک دەدورێ. هەنسکی هەور و هەناسەی باران نا. ئەلفابێتی چۆلەکە پەمەییەکان. هەڵبەت هایکۆی ژاپۆنیش گەشتۆتە وڵاتی ئێمە، بەڵام من ئەو هایکۆیانەی کە ئەنووسم بە ستایلی خۆم ئەینووسم، نەک بە ستایلی کورد یا بە ستایلی ژاپۆن یا عەرەب یا بە ستایلی ڕۆژهەڵەتژەیی ڕەنگاوڕەنگ. دەلاقەیەکی برسی چاو دائەگرێ لە نانێک، ماڵێکی هەژار. شەو هەراسان دەبێ، تاریکی کەڕ و لاڵ، چەنەبازی سیسرکێک. نێچیرەکان ڕاو دەکرێن بە چنینی ماڵێک، تەونی جاڵجاڵۆکە. پێدەشت و با گۆرانییەک دەچڕن. کەروێشکەی گیا درەخت هەڵدەپاچێ، چڵەکان دەچنن نازنامەی قەفەزێ. گوڵی گوڵی ڕەنگاوڕەنگ ئەدا لە پرچی، دەبێتە ماڵی پەپوولە تەسریحەی ژنێک. دارلاستیکێکی عەجوول. درەختێکی سوورپۆش کرد، ڕیشۆڵەیەکی شەهید. لە بەهاردا خۆی نمایش دەکا، حەوت جۆگەلەی ڕەنگاوڕەنگ، پەلکە زێڕینە. دارستانێکی مۆمیا، باڵندەکانی چرچ و لۆچ، تابلۆیەکی سوریالی وردە وردە پیاسە دەکا، لە ڕووبارەکەشدا دەفڕێت، کیسەڵێکی پیر. لەناو لەناو جانتاکەیا دەنوێت ماکیاج و ئاوێنە. فەنتازیای کچێک نەخۆش دەکەوێت بە لەتێک تیشک، جەستەی دەبێتە تنۆک بە تای بەفر. لەناو دێڕی دارستانە مەلە دەکا، شەپۆل دەداتە درەخت تاڵێک چۆلەکە. بە بێریە بە بێریە سەوزەکانیان گۆمەکە دەخەنە پێکەنین. وەرزشی بۆقەکان ماڵەکەیان ڕادەخەن بە دەنکە گەنم. پاشەکەوتی مێروولە با خامۆش دەکەن، خۆڵەمێش دەکەنە بالی خەرمانێک خەڵووز. سپاس بۆ گوێگرتنتان.